چاو دەبڕیتە ئەو باخەی داد دەکرێ هەموو پەژارە گوڵ و بولبل پێک شادنینە وەک بڵێ دوایین بیدارە چی بکە بولبلی بێچارە گوڵ ڕەنگ زەرد و شەرمەزارە نەبەهارە و نەشادیە هەر دەڵێ پاییزی پارە هەر دەڵێ پاییزی پارە ئەوەل بەنێوی خدای بەخشندە و میهرەبان ئەزیزان خۆشەویستان هەشت شەوێکی یادگاری و خۆشە ڕێککەوتی 15 ساڵی 2020 ئێمە کۆڕەشی دۆستانەمان پێکەناوە دانیشتێک دانیشتون بۆ سازدانیان جێگشتی خنزیرانە بۆ هەردوو برای زەد عەزیزم کەکە سۆرانی باداوان و کەکە شیوان بەلاشاوی خۆشەویست لە وڵاتی تورکیا ئیستانبول پێشکەشە بە خۆشەویستانی کەکە سۆران و کەکە شیوانی خۆشەویست مەخسوس و تایبەت مام سامان بیرێژی خۆشەویست کەکە فاخر مەعەتا کەکە شوێنەوە شێروانی کەکە ئەمە مارکۆی خۆشەویست بەشداربوانی ئەو کۆڕەی کەکە سەفین باداوەی خۆشەویستە کەکە وسرەتی بەلاشاوەی کەکە هەوراستاخانە پێشکەشە بە سیای مام سەفینی و کەکە شاچێوی کۆسرەتی ئەرچی فیلم بەرداری ئەوانگە دەبێت سەرچانی کامێرەوان کەکە هەڵمەت منتق بەدەست و پەنجەی ئۆڕژەن کەکەیە منی مامەندی لەنجی براتەن هەمازی زیبات چەند گۆرانی تازە و بۆ یەکەم جار دەگوترێت نەدەوارم بەختی خۆشەویستان بێت شاد ئای بەجێم مێڵە برادەر بێتۆ بێ کەس و کارم هەز دەکەم لە بێتۆی کزم ماتم غەم بەعرم برادەر من تۆم نەبێ لەو ژیانەی گرفتارم بەتەنیا تۆی دەوێ چیم لە دڵەی کارم نەکەی بڕۆی جێمبێڵی تاریک دەبێ ڕۆژگارم تا مردن جێت نایەڵم سوێن بە پەروەردگارم بەجێ مێڵە برادەر من بەبێ تۆ تەنیامە وەفای تۆ لە یاد ناکەم هەتا لەسەر دنیامە هەموو دەم لە یادی تۆم دڵم پڕ دەرد و زەعەمە ئەو کاتانەی لێم دووری دنیام لەلا بێتامە ئەوەی ئێمە لێک دەکا شێتە جێ لە نەفامە بەرامبەر بە دۆستەکەم هەموو دەم بە وەفامە خۆشترین کاتی ژینمم کاتێ دۆستەکەم لامە لە خۆشی و لە ناخۆشی هەردەم پشت و پەنەعەمە لە سایەی دۆستەکەمە دڵم شاد و ئارامە بۆشی بۆی بەلاشاوی بۆی دەڵێم بە بەرنامە سۆرانی باداوان بەخۆم لە خزمەندامە یادی سامان بیرێژیش جێ ڕێز و احترامە بەجێ مێڵە برادەر ناتوانم لێت جودابم دووری تۆ غەم و ژانە چۆن دڵت دێت تەنیابم گەر ساتێ تۆ لە یادکەم ڕوو ڕەشی لای خودابم وەفای تۆ لە یاد ناکەم هەتا لەسەر دنیابم بەڵێم بێ لێت دوور نابم هەتا ئەو کاتەی مابم سندم خواردێت تامردن بۆ تۆ وەکو برابم پەیمان بێت تا زیندووم بۆ تۆ ئەدینگە و خەڵابم بێ بەڵا بێ سۆران هەزای لە ماڵێ بابم بۆشی بۆی بەلاشاوی قەتی لێوە ڕزنابم قەتی لێوە ڕزنەوە
ئای برادەر بۆ دووری تۆ سپی بوون سەر و سمێڵم دەڵێم سرم هەڵبگرم ئەو وڵاتەی جێبێڵم بڕۆم و تەوەلابم لە خزم و قەوم و خێڵم هەر ڕۆژە و لە شوێنێکی ئەو دنیای داوێڵم خەفەت پیری کردیمە و تەنها جوان و جاحێڵم هەیە تاکەی بناڵێنم بەبێ کەسی و غەمباری بۆ مەرجی ئازیزانم خوێن لە جەرگم دەباری بەجێی هێشتم دۆستەکەم خودای بێ ئاگاداری ئیتر دوای ئازیزانم هاوڕێی منە بێداری خۆشی و شادی جارانم هەمووی بوون بە یادگاری فرمێسک لە چاوم دێ وەکی جۆگە و ڕووباری بە نەفرەتی زەمانە بۆ وەزاڵ و زۆرداری نازانم بۆچی هێندا دش بە خەڵکی هەژاری حەز دەکەم سەر نێمەوە جێتان بێڵم یەکجاری لە داخی ئەو زەمانەی چەند تاریکە ڕۆژگاری شی بۆ بەلاشاوە با بچمە سەر و کاری بۆ سۆرانی باداوەن خۆ لێی نەکرێن کاری یادی فاخیر مەعەتەی بە خۆشی شوێنەواری مام سەفینی باداوەن خودای بێ ئاگاداری کۆسرەت بەلاشاوە بێ بەڵا بێ خوایە زەفتی کەل لە نەواری من کۆسرەتم خۆش دەوێ و غیرەتی لێ دەبەواری هاوار و داد بە ماڵم غەریب و قەلەندەرم ئەوەم ماوەی چەندە بێ من لە تۆ بێ خایبەرم دوای مەرجی ئازیزانم دڵفڕغەم و کەسەرم هەموو دەم لە یادی تۆم هەز ناکەم بەختایەوەرم بەسەر ڕوومدا دێتە خوار فرمێسکم نەرم نەرم خودایە شکری تۆمە بۆچی وایە قەلدەرم سەرخی زەمانێ زاڵم بۆ وایە بەرامبەرم شی بۆ بەلاشاوە ڕێزی تۆ لە سەرسەرم بۆ سۆرانی باداوەن ئەو جەوەی دەکەم گەرم مەعسەفین لێرەیە دۆستە هەم برادەرم کۆسرەت بەلاشاوە و تامردنەی نۆکەرم